نامەیەکی کراوە. نامەیەکی کراوەی ساڵی 1970 زایینی بۆ شاعیرانی ساڵی 2013 کوردستان. هاوڕێم، دیوانە شیعرەکەتم بەدەست گەیشت. خوێندنەوەی چەشنە بێگارییەک بوو. تا من جارێک ئەوم تەواو کرد، ئەو هەزار زامنی تەواو کرد. هاوڕێم، گوێم لێ بگرە، هەر لەگەڵ تۆم نییە لەگەڵ زۆربەی هەرە زۆرتانمە. شیعری تازەی کوردی لەسەر دەستی خواستراوی ئێوە خەریکە دەدۆڕێ، لە ڕیشەی خۆی پچڕاوە. نامەیەکە ئەدرەسەکەی ناخوێندرێتەوە و ناگاتە دەست خاوەنی خۆی. ئەوەی ئێوە ناوی دەنێن شیعر تەنکە ئاوێکی لێڵە، ئێوەش بۆق ئاسا هەم لێی دەخۆنەوە و هەم تێیدا دەڕشێنەوە. شیعر یا قینێکی زۆر ئەستوورە یا خۆشەویستییەکی زۆر تەنک. بە شیعری ئێوە نە ئاگری قینم کە بەستێنێ نە ئەستێرەی خۆشەویستی دادەڕژێنە ژوورەکەم. هاوڕێم، هەر لەگەڵ تۆم نییە لەگەڵ زۆربەی هەرە زۆرتانمە. بە من بێ حوجرەیەکتان بۆ دەکەمەوە. هەمووتان داوێمە بەر خوێندن بۆ ئەوەی لە بەیانییەوە تا ئێوارێ شیعری بەردەشانی و جزیری و خانی و حاجی و نالی و مەحوی و مەولەوی و گۆران و پیرەمێرد و هەردیتان بۆ بخوێندرێتەوە و ئێوارانیش کۆمەڵێک هەقایەتخوان و لاوکبێژ و حەیرانبێژ و زوڕناژەن و دەهۆڵەنگێوتان بەگژەوە دەنێم تا تاریک و ڕوونی بەیانیان لە بن گوێتان بخوێنن و میزاجی کوردەواریتان ببوژێتەوە. هاوڕێم، هەر لەگەڵ تۆم نییە، لەگەڵ زۆربەی هەرە زۆرتانمە. شیعر کۆترێکی ماڵییە. حەز لە خوێندنی ناو حەوشە و بەر پەنجەرەی ماڵان دەکا. باڵی مەکەن. شیعر ئەسپێکی شێیە، هاوڕێی دێرینمانە، چوار پەلی لە مس مەگرن. شیعر مناڵێکی سادیستە، باوکی خۆی یا ئازار دەدا یان دەیکوژێ. ئەگەر زۆر دەربەستی تەمەنی درێژن، باشترە وەجاخ کوێر بن. شیعر خەنجەرە، ئەوەی نایوەشێنێ با هەڵی نەکێشێ. برات عەبدوڵڵا پەشێو.